دڵتان بەوە خۆش نەبێ بڵێی وەڵا ئەڕۆم لە بەقیع بمرم خوا لێم خۆشە بێ. قەسەمەن بیلا دڵت لەگەڵ زاڵما بێ. قەسەمەن بیلا حەقی موسڵمانانت لە گەردن بێ. تەوحیدەکەت دەمەزەرد نەکرابێ وەکو شمشێر تیژ نەبێ. وەلائت بۆ ئیسلام نەبێ. بەڕائەتت لە کوفر نەبێ. لەو بەقیعە جەنازەکەت بێنن لە ناو ئەوێ بینن بۆت ئەکاتە بەشێک لە دۆزەخ. یان ئەبێ وەک پیاو موسڵمان بین یان وەک پیاو کافر بین. چونکە ئینسانی مونافق نە وەکو کافر خۆش ئەژێ نە وەکو موسڵمان ئاسودە ئەژی بە عەقیدەوە. واللە انک لرسول اللە هذا محمد بن عبد اللە ئەوید ئەوە محمدە صلی اللە علیە وسلم ئیمانی پێ بێنن پیاوێکی صالحە پیاوێکی بەڕێزە کۆتا پێغەمبەری بەینی پێغەمبەرانە درۆی شێخ. بۆیە ئینسانی مونافیق لە بەرگی موسڵمانا ناژی پایەکی لە ناو ئیسلامە پایەکی لە ناو کوفرە سەیرەکەی لە کاتی ئینتخاباتە دێ بۆ مزگەوت نوێژەکا یا بە نمونە ئەڵێ دایکم موسڵمانە باوکم موسڵمانە ئێمەش بڕوامان بە ئیسلام هەیە و بۆ ئەوەی چوار موسڵمان بخەڵەتێنن بە تایبەت کاندیدەکان ئەم سەردەمە سەرەکەی لە کاتی ئینتخاباتا دێن بۆ مزگەوت یان خواردن دروست دەکەن خەڵک دەعوەت دەکەن بۆیە ئینسانی مونافیق لە بەرگی موسڵمانا ناژی. برایان ئیشاڵا ئەچمە خزمەت سوڕەتی المنافقون سوڕەتی دووڕووەکان تەبعەن بەڕێزان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێش کافر دووڕووەکان زۆرتر عەزێتیان ئەدا وە ئەگەریش ئێوە بزانن مونافق و دووڕوو لە سزایا لە کافر عەزێتی زیاتر ئەخوات لا الی هؤلاء ولا الی هؤلاء تەبعەن بۆ ئاگەداریتان بەڕێزان من نەسیحەتێکی ئێوەی بەڕێز ئەکەم یان ئەبێ وەک پیاو موسوڵمان بین یان وەک پیاو کافر بین چکەم ئینسانی مونافق نە وەکو کافر خۆش ئەژێ نە وەکو موسوڵمان ئاسودە ئەژی بە عەقیدەوە بۆیە ئینسانی مونافق بەردەوام لە ڕەزالەتا ئەژی چۆن ئێسێ وا بینن لە وڵاتی ئیسلامیە زۆرترین خەڵکێک کە خۆی با ئەدا بە ناوی دینەوە کە لە دین ئەخوا نەیتوانیوە خزمەت بە دین بکا و خۆیشی بڕوای بە دین نیە زۆر جار بەڵام موسوڵمانی ساویلکە و فەقیر و هەژار تێ ئەخەڵەتێنێ فە بۆیە بەڕێزان زۆر گرنگە ئینسانی مونافق سەیرەکەی لە کاتی ئینتخاباتە دێ بۆ مزگەوت نوێژەکا یا بە نمونە ئەڵێ دایکم موسوڵمانە باوکم موسوڵمانە ئێمەش بڕوامان بە ئیسلام هەیە و بۆ ئەوەی چوار موسوڵمان بخەڵەتێنن بە تایبەت کاندیدەکان ئەم سەردەمە سەرەکەی لە کاتی ئینتخاباتا دێن بۆ مزگەوت یان خواردن دروست دەکەن خەڵک دەعوەت دەکەن. بۆیە ئینسانی مونافیق لە بەرگی موسڵمانا ناژی. پایەکی لە ناو ئیسلامە پایەکی لە ناو کوفرە. وإذا قیل لهم تعالوا یستغفر لکم رسول اللە هەمان شتی مونافیقەکان کاتێ کە بانگیان ئەکەی بۆ تەوحید بۆ ئیسلام بۆ عەقیدە بۆ قسەی جوان یەعنی خۆیان زۆر لە دین و لە ئیسلام و لە ڕاستیەکان بە گەورەتر ئەزانن. فبۆیە بەڕێزان تەبعەن خوای گەورە لە سوڕەتی مونافیقون تەبعەن ئەم سوڕەتە باسی ئەحداسی ئەم شارەی تیایە ڕووداوەکانی ئەم شارە بە نموونە خوای گەورە لە قورئانا باسی عەبدوڵای کوڕی ئوبەی سەلول ئەکا لعنە اللە کە ئێستا ئەچین بۆ ئوحود هۆکاری دابەشبوونی جەیشەکەی پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم جێشەکەی دابەش کرد دەست بەجێ وتی ئەم شەڕە من نایکەم لەبەرەوەی بە قسەی گەنجەکان هاتوویتەتە دەرەوەی مەدینە ئینشیقاقی دروست کرد ڕوبعێکی جەیشەکەی گەڕانەوە. بەڕێزان هیچ کەسێکیش نیە پێنج نەفەر لە ماڵا دەرچێ دوانی بڵێ نایەم سێکەی تری جەوی تێکەچێ بەڵام لە حەکیمی پێغەمبەر صلی اللە علیە وسلم و لە پشت بەستنیان بە خوای پەروەردگار حیسابیان بۆ عەبدوڵا نەکرد لە یەکەم مەرحەلە ئەم سوڕەتە باسی عەبدوڵای کوڕی ئوبەی سەلول ئەکا لەعنەتی خوای لێ بێ تەبعەن عەبدوڵا بابزانن لە بەقیع نێژراوە ها دڵتان بەوە خۆش نەبێ بڵێی وەڵا ئەڕۆم لە بەقیع بمرم خوا لێم خۆشە بێ قەسەمەن بیلا دڵت لەگەڵ زاڵما بێ قەسەمەن بیلا حەقی موسڵمانانت لە گەردن بێ. تەوحیدەکەت دەمەزەرد نەکرابێ وەکو شمشێر تیژ نەبێ وەلائت بۆ ئیسلام نەبێ بەڕائەتت لە کوفر نەبێ لەو بەقیعە جەنازەکەت بێنن لە ناو ئەوێ بینن بۆت ئەکاتە بەشێک لە دۆزەخ چونکە ژیانی ناو قەبر ژیانێکی بەرزەخیە تەبعەن عەبدوڵای کوڕی ئوبەی سەلول پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ویستی نوێژی لەسەر بکا عەبا موبارەکەکەی دایە کوڕەکەی وتی پێوەی پێچە بەشکم خوای گەورە نەیسوێنێ لە جەهەنمە سەرەڕای ئەوەی بوختانی کرد بۆ ژنی پێغەمبەر صلی اللە علیە وسلم سەرەڕای ئەوەی لەناو ئەم سوڕەتا ئێستا بۆتان باس دەکەم چی ئەکرد و چی ئەوت ویستی مزگەوتێک دروست کا بۆ ئەوەی کۆمەڵێ خەڵک لە خۆی کۆکاتەوە دژی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئیش بکەن لە ژێرەوە وەکو چۆن بڵێ وەکو تەنزیمات دژی ئەو ئیسلامەی کە لە سەرەتای دروست بوونیا بوو فە بۆیە خوای گەورە فەرمی اذا جاءک المنافقون قالوا نشهد انک لرسول اللە منافقەکان دەزانی چیان ئەکرد یەکێ لەمانە عەبدوڵای کوڕی ئوبەی سەلول بوو ئەهات. لە ناو ئەو خەڵکەیا پێغەمبەر صلی اللە علیە وسلم دائەنشت لە بەین پانزە سەحابە هاوارێ کرد واللە انک لرسول اللە هذا محمد بن عبد اللە ئەویت ئەوە محمدە صلی اللە علیە وسلم ئیمانی پێ بێنن پیاوێکی صالحە پیاوێکی بەڕێزە کۆتا پێغەمبەری بەینی پێغەمبەرانە درۆیشێ کرد پیاوێکی باڵا بەرز چاوی ئەڕەشت هاوارێ کرد لە ناو مزگەوتا ئەوە پێغەمبەری خوایە گوێڕایەڵی بکە درۆیشێ کرد. سبحان اللە بۆیە خوای پەروەردگار ئەفەرموێ، اذا جاءک المنافقون قالوا نشهد انک لرسول اللە، کاتێ دێن ئەڵێن ئێمە شایەتی ئەدەین تۆ پێغەمبەری، واللە یعلم انک لرسوله، اللە ئەزانێ تۆ پێغەمبەری ئەوی نێراوی ئەوی، واللە یشهد ان المنافقین لکاذبون، اللە شایەتی ئەدا لە عەرشەوە، چونکە بەڕێزان ئەها ئەمە بزانن لە عەقیدەیا بۆی عەقیدەتان ڕاستەوە بێ، ئەگەر معامەلەیەکت کرد، ئەگەر قسەیەکت کرد، وتت اللە شاهیدە ئەو شتەم نەکردووە درۆ بکەی پێی لە ئیسلام دەرەچی زۆر خەتەرە خوا بکەیتە شاهید ئەتوانی بڵێی اللە عالیمە ئەو شتەم نەکردووە نابێ بڵێی خوا شاهیدە خوای گەورە شایەتی بۆ تو نادا بەڵام شایەدی بۆ پێغەمبەرەکەی ئەدا ئەفەرمێ واللە یشهد انک لرسوله واللە واللە یشهد ان المنافقین لکاذبون اللە شاهیدی ئەدا کە ئەم دوو ڕوانە درۆ ئەکەن.